قوتابخانەی کۆشش لە هەموو بوارێکەوە، لە بواری زانستیەوە، لە بواری زمانی ئینگلیزیەوە، لە بواری ئایینەوە، داب و نەریتەوە، لە بواری ڕەوشتەوە، بەڕای من زۆر پێشکەوتووە، جێی دەستخۆشی و شانازیە. من زۆر بەرهەمم لێ دیت، کوڕم زۆر سوودمەند بوو لێی، زۆر سوودبەخش بوو ئەمساڵ. هیوادارم ئەوها بەردەوام بین. زۆر سوپاسی و دەستخۆشی لە مامۆستا و بەرێزەکان دەکەین. هیوادارم ئەوها بەردەوام بیت، جێی دڵخۆشیە و ئەمە پێی کەیفخۆشی کە کوڕەکەمان لێرە دەخوێنێت و بەردەوام دەبین ئینشاڵڵا ساڵانی داهاتوو زیاتر سوودمەند دەبیت و زیاتر سوودی لێ وەردەگرێت. یەکێک لە سەبەبە هەری ئەساسەکانی پێشکەوتنی قوتابی و بەدەستهێنانی نەتیجەی باش پەروەردەی دایک و بابە، ئیهتمام داین بە قوتابیە. ئێمەش لەگەڵ ئاراسمان دەخوێندەوە و شتێکی تریش دەمەوێت ئاماژە پێ بکەم، نابی بەس لە کاتی ئیمتحان قوتابی بخوێنێت، چونکە دەبتە مادیبوونێکی زۆر بووم، لەوانەیە زۆر قورس بیتن بۆی نەتوانیت بە شێوەی پێویست مشارەکە بکات و ئەنجامی باش بەدەست بێنیت. ئەمەش بەس لە کاتی خوێندن نا، ڕۆژانە هەفتانە متابعەمان دەکرد، یارمەتیمان دەدا، نەتیجەی ماندیبوون دائیما نەتیجەی باش دەبێت. ئەمەش لەگەلی ماندوو بووین الحمدلله یەکەمی دەستینەوە، ئەمە شانازی پێوە دەکەین. بەڕاستی ئەوەی کە هەبووبی ینی لەو قوتابخانەی کە زۆر ینی درمان پێ خۆش بوو بیتن کارگێڕی ستافی قوتابخانە بووە بەڕاستی، چونکە ینی لە هەموو وەختەکان، ینی هەر وەختێک شەو بووە ڕۆژ بووە تەلەفۆنمان کردیە مەسەلەن جوابمان هەبووە، ینی قەت لەو شتەی ئەمە ینی ئەوە گەورەترین شتەمە کە ینی زۆر پێی درمان پێ خۆش بووە. لە بۆ نمونە مەسەلەن هەر کێشەکمان هەبووە یان هەر بەدواداچوونەکمان هەبووە بە پێی پێویست بەدواداچوونی لە بۆ کرایە، ینی شتەکان زۆر باش بووین الحمدلله. دەستخۆشیتان لێ دەکەم، هیوام بەردەوامیتانە، هیوا دەخوازم ینی هەر دەم لە لوتکە بتان بینم، چونکە ینی شانازیتان پێوە دەکەین بەڕاستی.